فەرمانی بەڕێز کات تۆڕەکەوت وەزیری تەندروستی فەرمانیدا بە دابینکردنی دەرمان و پێداویستی پزیشکی بۆ سەرجەم سنوورەکانی هێزەکانی پێشمەرگەی کوردستان. دیارە ئەمڕۆ ئێمە لە ڕۆژهەڵاتی مۆسڵ دەرمان و پێداویستی پزیشکیمان پێیان گەیاندووە و چەندین تیمی تریش کە بە سەرپەرشتی خودی بەڕێز کاکتۆڕەکەوت کە سەرپەرشتی تەواویان دەکات لە هەر کاتێکی پێویستیدا. ئێمە پەیوەندی و کۆنتاکتی تەواومان دەبێت لەگەڵ هێزەکانی پێشمەرگەی کوردستان کە ئێستا ئێمە لە ڕۆژهەڵاتی مۆسڵین. هەر پێویستی و هەر خزمەتێکیان هەیە بە فرمانی بەڕێز کاکتۆڕەکەوت کە لە دەرەوە ناوی کوردستان پێویستی و چارەسەری تەواویان بۆ بکەن. دەرمان و پێداویستی پزیشکی بۆ حاڵەتی سەرەتایی و هەروە بۆ حاڵەتی تەواری هەردوو حاڵەتەکانی تێداوە، هەروە حاڵەتی ساردیش و کۆنتاکتی تەواومان دەبێت و بۆ بەردەوامی دەبێت لە دابینکردنی دەرمان و پێداویستی پزیشکی بۆ سەرجەم هێزەکانی پێشمەرگەی کوردستان. بەخێراتنی ئەو تیمە دەکەین کە لەسەر بڕیاری بەڕێز وەزیری تەندروستی هاتووە سەردانی سەردانی سەنگەرەکانی پێشمەرگەی کردو و هەندێک پێداویستی ئەمرجنسی بۆ پێشمەرگەی نابوو حاڵەتی تەواری. بەڕاستی زۆر لە کاتێکی گونجاو بوو. زۆر زۆر سوپاسیان دەکەین. بەڵێ ئەو پێداویستیانە زۆر زۆر گرنگە، زۆر ئمە لە ڕووی معنەویەوە هەم لە ڕوویەوە ئێمە وەکوو هێزی پێشمەرگە ڕاستە هەندێک شتی سەرەتاییمان هەیە و بنکەی تەندروستیمان هەیە لە لیوایەکەمان، بەڵام لە ڕووی دا و دەرمانەوە بەڕاستی ئەوە زۆر دڵخۆشکەرە کە ئێمە پێویستیمان بەوە نابێت لێرە ڕابچینە حەمدانیەیان لێرە ڕابچینە باشقا پێشمەرگەیەک ژانە سەرەکی ببی بۆ خۆی لە شوێنی خۆی و برا سەربازە دکتۆرەکانمان عیلاجیان دەکەن. زۆر بەپەلە باشترە بۆ ئێمە باشترە.